شێخمان شێخ عوثەیمین رحمه اللە لە القول المفید دا دەفەرمێ چی؟ دەفەرمێ سێ جۆر زانامان هەیە، زانامان هەیە زانای خەڵکە، ئەو زانای خەڵکە کە خەڵک چیان بەلاوە باش بوو فتوای ئەویان بۆ دەدا و چیان بەلاوە خراپ بوو فتوای ئەویان بۆ دەدات. خەڵکەکە چی ویست ئەوەیان بۆ حەڵاڵ دەکات، ئەوەیان بۆ ئاسان دەکات. ئەی نەت بیستوە like لە کوردەواری خۆماندا دەڵێ مامۆستا فەتوایەکم بۆ بدە بۆ فڵاشت؟ قوڕ بەسەری ئەو مامۆستای کە فەتوا بۆ تو دەدا برا، قوڕ بەسەری ئەو مامۆستای کە فەتوا بۆ تو دەدا. و شێخ دەفەرمێ جۆرە علەمایەکمان هەیە لە ناو ئومەتدا کە زانایانی دەسەڵاتن، زانایانی دەسەڵاتن. دەسەڵات چۆن بۆی ئاسان بڕوە، دەسەڵات چۆن بۆی گونجاو بڕوە، ئا بەو شێوەیە چ دەکەن؟ ئا بەو شێوەیە کارئاسانی دەکەن بۆ دەسەڵات. پەنا بەخوا ئەوانەش کارەساتێکی ترن. و جۆرە علەمایەکی ترمان هەیە وەکۆی شێخ رحمه اللە رحمة واسعا دەفەرمێ چی؟ دەفەرمێ زانایانێکیشمان هەنە کە تەنیا ئامانجیان بریتە لە چی؟ بریتە لە ڕازیکردنی خوای گەورە سبحانه وتعالى.